عليكم ماوڕێیانی ئەزیز من نیگای مادەم ئەمڕۆ ئینشاءالله لەگەڵتانە ئەبم بۆ باسکردنی لێکچەری یەکەمی ئەماینۆ ئەسیدەکان. یەکەم جار باسی ئینترۆدەکشنەکە یەکەین ئەڵێن an amino acid is an organic molecule. باشە کاتە یەکەم جار بەناسی ئەماینۆ ئەسیدەکەین کە ئەماینۆ ئەسید organic molecule کەواتە کاربۆنی تایە that is made up of a basic amino group NH2 and acidic carboxyl group کەواتە لە چی پێک دێت لە ئەماین گروپێک و لە acidic carboxyl گروپێک پێک دێت و هەروەها چی تریشی تایە organic R گروپێکی تایە خو side chainێکی تایە that is unique to each amino acid کە جیاوازی لە نێوان ئەماینۆ ئەسیدێک بۆ ئەماینۆ ئەسیدێکی تر بریتێ لە R گروپەکە. The term amino acid is short for alpha amino carboxylic acid کەواتە وشی ئەماینۆ ئەسید کورتکراوی alpha amino carboxylic acidە. Each molecule contains a central carbon atom called the alpha carbon to which both an amino and a carboxyl group are attached. كواتا هر amino acidic هر molecule چیتیایە alpha carbonic لسنتركي وهروها ليرة alpha aminoيا amino group بيوتر alpha amino وأمش بيوتر alpha carboxyl group. The remaining two bonds of the alpha carbon atom are generally satisfied by a hydrogen atom and the R groups. وأودو بوندي تركة أمينيتوي كان بهيدروجين وكيكشان بR group بستاي تشينكوا أبسرتها. Amino acid function as the building blocks of protein. كواتا أخوي functioni amino acid بشوي كي قشتي بريتيلا ويكابيتا building block بو protein بلام طبعا كاري تريشي هي amino acid كان. Proteins catalyst the vast majority of chemical reaction. كواتا بروتين كان شيدن هاني رجيكي زوري chemical reaction كان أدن كلا خاني عرودا. They provide many of the structural element وهروها شيء كان زوربي structural element كان خانة دابينة كان تربون من أما كيراتين وكولاجين وأمانة مان هيك structural element خانة كان هروها help to bind cells together into tissue وهروها أم بروتينانا كالستر سيرفيس سيلا كان هاي يارمتيانا داك بيك وببسترنو ببن با تيشويك. Proteins are of primary importance to the continuing functioning of life on earth. كواتو بروتين گرینگە بۆ چی بۆ ئەوەی کە ژیان لەسەر زەوی بەردەوام بێ ئەوش بەهۆی ئەو بارودۆخە جیاوازانەی کەوا لەسەر ڕووی زەوی ئاڕوەدا پرۆتینەکان طبعا میوتیشنیان بەسەرادێت و گۆڕانکاریان بەسەرادێت بۆ ئەوەی کە زیندەوەر بتوانێت خۆگونجاندن لەگەڵ بارودۆخی ژینگەیە بکە. ئەو دوو خاڵەش دووبارەیە دينا سرمان. Some proteins act as contractile element. هندك البروتين كانوا كو elementي قرشكرة وكاركن بو أويكا movement بأساني أنجام بدري وكو شي وكو أكتينو مايوسين كان. طبعا أكتينو مايوسين يشهر بروتين. Others are responsible for the transport of vital minerals from the outside of the cell extracellular to its inside intracellular. هندك البروتين كان يتروكو شي كاركن وكو transporter كاركن كوا ماتريالەکان لە دەرەوەی خانە ئەبنن ناوی خانەیە لە ناوی خانە بۆ دەرەوەی خانە وەکو پاڵەری سۆدیۆم پۆتاسیۆممان هەیە. Proteins in the form of antibodies هەنێ پرۆتینمان هەیە کە بە شێوەی ئەنتیبەدیە کە چیەکە وتمان زیندەوەر ئەپارێزێ لە نەخۆشی بەڵام لە حاڵەتێکیشە ئەگەر بێت و بۆ نمونە ڤایرۆسێک کە دێتە لاشەوە ئەنتیبەدی نەتوانێت پرۆتێکتی لاشە بکات لەو ڤایرۆسەکە ڕاستە تووشی خانەیەک ئەبێ بەڵام لاشە هێشتا خۆی بەدەستەوە نادا بەڵکو چیەکە ئەو خانەیە ئینتەرفیرۆن دەرئەدا کە ئەم ئینتەرفیرۆنش خانە تووشنەبووەکان بە ڤایرۆس ئاگدارەکاتەوە بۆ ئەوەی کە خۆیان بپارێزن کەواتە ئەنتیبەدی و ئینتەرفیرۆنەکەش هەر چین ئەوانیش هەر پرۆتینن. Many hormones are proteins. زۆربەی هۆرمۆنەکانیش پرۆتینن. And last but certainly not least proteins control the activity of genes. بروتينەکان چیەکەن چالاکی جینەکان کۆنترۆڵەکەن کە ئەویش بریتە لە gene expression. بۆ نمونە ئێمە چیمان هەیە DNA پۆلیمەریزمان هەیە RNA پۆلیمەریزمان هەیە مانش هەر هەمویان ئینزایم و ئینزایمش طبعا پرۆتینە. Structure and function of proteins. Proteins are made by linking together amino acid. کەواتە پرۆتین لە ئەنجامی پێکەوە بەسترانی ئەماینۆ ئەسیدەکانەوە دروست بووە which or with each protein having a
characteristics and unique amino acid sequence. هر بروتينك تابتمنديكي خوي هي وهروها رزبنديكي amino acid تابتمند بخوي هي. To get a sense for the diversity of proteins that can be made using 20 different amino acid. طبعا يملي ريشت من هي إما 20 amino acid للاشياء هي كبودرس كني بروتين كان بكاره هنده بون مونتو دايبيبتايد بروتينكت هي باشا دايبيبتايد امينو اسيد كاخد دايبيبتايد بروتينكت هي كتنها دو امينو اسيد تو كاجري بودا اني علي لمبيس امينو اسيد اجري هي كامل دو امينو اسيد بكبيك وبسراون لو كاتيا تو بيبي تشيبكي ياخد بون منا اما ياسايا كي قشتيا كبيز بتواني اينكي كأن جماري او امينو اسيداني كالاتشينكي هي بون منا تو بيس امينو اسيدت هي وهروها دايبيبتايد بروتينكت هي كدو امينو اسيدت لا او بروتينها هي ليرتو بون منا ويدابنا اما خويتي امينو اسيدي يكم بيس possibility هي امينو اسيدي دوم بيس possibility هي كاليكدان يانكي واتتو ليرة اگري هي يكك لبيس امينو اسيد كبه وليرش اگري هي يكك لبيس امينو اسيد كبه كاليكدان يانكي 400 possibility بو درجة كواتا الين بيس بتواني دو اكاتت 400 different combination واتت 400 اگرت هي ك چجورا بروتينيكا. Levels of structure. The significance of the unique sequence or order of amino acid known as the protein's primary structure. كواتا primary structure protein بريتي لسكوينسي amino acid كان باشا بريتي لشي بريتي لسكوينسي amino acid كان كا أو سكوينسي amino acidان دياري كري شيو 3D كي بروتينا كلكاتي فولد كردنا أو بروتينا أو شيو 3D ورقة. This confirmation in turn will determine the function of protein. واتا أم confirmation أم 3D shape چی أكا بهمان شيو أبي بدياري كاري أو بروتين واتا بروتينك چی شيوه كي هبه بجوري أو شيوه كاري بروتينكش دياري أكره. كواتا وتمان the sequence of amino acid in a protein primary structure gives identity and characteristics to a protein. كواتا sequence amino acid كان كبريتي ل primary structure چی أكا وأكا كا أو بروتين تابت مندي خوي هبه. The local interaction between one part of the polypeptide backbone and another affect protein shape. طبعا أنا ملكوا لسecondary structure. هذا secondary structure على رشي رودا أو interaction رو أدا لنيوان polypeptide backbone كان. وهذا شيء واتبون منتو ليرة واتليرة بونمونا أم أمينو أسيدانت هي كتارا ديك نزيكن ليكتريا ويستباسي كين زور بتفاصيلي باسي أو structure أنا أكين بلان بكورتي ليرو أمينو أسيدانت هي كوان نزيكن ليكتريا و شي أكا ليريا interaction لنيوان خوانا رودا لنيوان backbone أو interaction رو أدا وشي دروسكا secondary structure دروسكا لدواي أويكا secondary structure بو دروز بو polypeptide chainaka of a protein can fold أو polypeptide شيبته إنجا fold به كfold بو ولا أمينو أسيدك أكا كإنتراك بكاللقل أو أمينو أسيداني تركلا primary structure كيا ليكون نزيكني نواتا دورن. The different polypeptide chains interact with each other within the multiple or multi-subunit protein quaternary structure كاتا ليرا لا quaternary structure أو multi-subunity polypeptide أنا بيكوا interaction أكنو quaternary structure دروسا كان يعني بونو منتو secondary structure tertiary structure لقل tertiary structure كي ترى interact كاتو quaternary structure كدو دروسا كان. The term polypeptide is referred to a single polymer. كواتا كاتي كما باسي polypeptide كن بواتي چيدي باسي يك polymerكا polymer واتي يك ريزبندي آوها
باسی یەک داناکەین کە ئەمە پێوترێت پۆلیپێپتاید واتە کۆمەڵێک پێپتایدی تایە کۆمەڵێک پێپتاید بۆندی تایە بۆیە پێوترێت پۆلیپێپتاید of amino acid. It may or may not have folded into its final functional form. ئەڵێ لەوانەی و لەوانەش نییە fold کرابێ بۆ 3D shapeەکەی بۆ functional formەکەی. The term protein is sometimes used interchangeably with polypeptide. ئەڵێ هەنێ جار ئێمە وشەی پرۆتین بەکارهێنین بە شێوەیەکی گۆڕاو لەگەڵ polypeptide ئەواتە جیاوازی نییە کە ئایا ئێمە وشەی polypeptide بەکاربێنین یان وشەی پرۆتین بەکاربێنین. As in protein synthesis بۆ نمونە لە کاتی بەکارهێنانی وشەی protein synthesis خۆی ئێمە ئەبێ بڵین چی ئەبێ بڵین polypeptide synthesis بەڵام ئێمە چی بەکارهێنین protein synthesis بەکارهێنین. It is generally used, however, to refer to a folded functional molecule that may have one or more subunits. کاتە ئێمە وشەی پرۆتین بۆ ئەوە بەکارێنین بە شێوەیەکی گشتی کە ئەو مۆلیکیولە فۆڵد کراوە و فەنکشنی هەیە ئیتر ئایا یەک سەبیونت بێ یان زیاتر بێ. طبعا made of individual polypeptides. Thus, when we use the term protein, we are usually referring to a functional folded polypeptide or peptides. Structure is essential for function. کاتە لە پرۆتینە چ شتێک زۆر گرنگە بۆ ئەوەی کە فانکشنەکەی بەباشی ئەنجام بدە بریتێ لە structureەکەی. If you alter the structure, you alter the function, usually, but not always. This means you lose all function. کاتە لە حاڵەتێکە ئەگەر بێت و کە تۆ structureی پرۆتینەکە بگۆڕی لە زۆربەی حاڵەتەکانە ئەو کاتە فانکشنەکەشی لەدەستدا بەڵام هەموو شیوانیە. For many proteins, it is not difficult to alter the structure. بۆ زۆربەی پرۆتینەکان شتێکی قورس نییە بۆ کە structureی خۆیان بگۆڕن. بۆچی؟ چونکە پرۆتین flexibility هەیە واتە not rigidly fixed in structure. As we shall see, it is the flexibility of protein that allows them to be amazing catalysts and allows them to adapt to, respond to, and pass on signals upon binding of other molecules or proteins. کەواتە پرۆتین چی هەیە؟ تایبەتمەندی flexibility هەیە واتە تایبەتمەندی ئەوەی هەیە کە بتوانێت شێوەی خۆی بگۆڕێ لە بەرەوەی بە تەواوەتی rigidity نییە. ئەمەش بۆ ئەوەیە کە وا لە ئەو پرۆتینانە بکە کە بتوانێت ئەداپتیشن بکەن لەگەڵ بارودۆخەکەیەوە هەروەها بۆی بتوانێت وەڵامدانەوەی هەبێ و بتوانێت بە کاتێک کە بۆ نمونە بە مۆلیکیولێک یان بە پرۆتینێکی ترەوە ئەبەسرێ بتوانێت پاس بکە لەو مۆلیکیول و لەو پرۆتینانی تر. لەگەڵەوەشە proteins are not infinitely flexible واتە پرۆتینەکان فلکسیبلیتیان بێ سنوور نییە. طبعا ئەویش لە سنوورێکە وەستێنرا و نابێت لەوە زیاتر بێ. لێرە باسی چێکین باسی دروستبوونی چێکین دروستبوونی پێپتاید بۆندەکەکەین. لێرە ئەم پێپتاید بۆندە چۆن دروستە بێ؟ ئەمە ئەماینۆ ئەسیدی یەکەمە وایدا بنەمە ئەماینۆ ئەسیدی یەکەمە و ئەمەش ئەماینۆ ئەسیدی دووەمە. لێرە طبعا ئەو ئەماین گروپەی کە ئەکەوێتە کۆتایە پێوترێت N terminus و ئەو کاربۆکسیل گروپەی کە ئەکەوێتە کۆتایە پێوترێت C terminus. لێرە ئەم C terminusە ئۆکسجین و هایدرۆجینەکەی لەگەڵ هایدرۆجینی N terminusی ئەماینۆ ئەسیدی دووەمە ئینتەراکتەکەن کە ئینتەراکتیان کرد ئەم پێپتاید بۆندە دروستە بێت کاتە ئەم پێپتاید بۆندە لە ئەنجامی ئەم کارلێکەوە دروست بووە و هەروەها گردێکی ئاویشمان بۆ دروست بووە. لێرە ئەمێنێتەوە چی؟ ئەمێنێتەوە ئار گروپەکان کە ئێستا باسی ئەوانی شەکەن جاروایە بێتە سیس جاروایە بێتە ترانس جاروا هەیە ئەوانیش ئینتەراکشنی تر ئەکەن. کاتە synthesis of proteins occurs in the ribosome. باشە دروستبوونی پرۆتین لەکوێ ڕۆدا؟ لە ڕایبۆسۆما ڕۆدا and proceeds by joining the carboxyl terminus of the first amino acid to the amino terminus of the next one. واتە C terminusi amino acidi یەکەم لەگەڵ N terminusi amino acidi دووەمە یەکەگرێ لە ڕایبۆسۆما و بێتە هۆی دروستبوونی پرۆتینەکان. سز لەگەڵ trans orientationە طبعا ئەمە بۆ کێیە؟ بۆ ئار گروپەکەیە. بزانین ئایا ئار گروپەکە بە چ شێوازێک ڕێکخراوە لە ئەماینۆ ئەسیدەکەیە. ئەگەر بۆ نمونە بێت و بە شێوەی ترانس بێ ئەوە بەم شێوازەیە خوێندومانە لە پۆلی شەشە و هەروەها
ئەکرێ بە شێوەی سزیش بێ بەڵام ئەوەی کە لێرە گرنگە ئەوەیەکە ئەگەر بە شێوەی سز بێ ئەوە لێرە ئەبێتە هۆی دروستبوونی steric hindrance. steric hindranceیش بریتێ لە چی؟ بریتێ لەوەی کە crowding لێرەیە ڕوئەدا ئەمە crowding لێرەیە ڕوئەدا ڕێگری ئەکا کە ئینتەراکشنی تر لێرە ڕوو بداوەتە ناهێڵە ئینتەراکشنی تر لەم نێوەندەیە لەگەڵ ئارگروپەکانە ڕوو بدات. باسی چی بکەین؟ باسی primary structure بکەین. Primary structure is the ultimate determinant of the overall conformation of protein. کەواتە هەروەکوتنەوە primary structure یاخود سکوێنسی ئەمینۆ ئەسیدەکان بریتێ لە دیاریکەری کۆتایی شێوەی 3D پرۆتینەکە. The primary structure of any protein arrived at its current state as a result of mutation and selection over evolutionary time. هەروەکو باسم کرد کە primary structure لەبەرەوەی لە ڕیزبەندی ئەمینۆ ئەسیدەکانەوە دروست بووە کاتە ئەویش لە ئەنجامی selection و mutationی سەر دیێنەیەکەوە دروست بووە بە گوێرەی کاتی پەرەسەندن و خۆگونجاندن لەسەر ڕووی زەویە. Regions of DNA شوێنەکانی DNA کە دیاریکەری پرۆتینە پیان ئەوترێت چی؟ پیان ئەوترێت coding regions or genes. Coding gene or coding regions. The base sequence of these regions directly specify the sequence of amino acid in proteins. کەواتە ئەڵێ چی base sequence واتە ئەدێنین و گوانین و سایتۆسین و سایمینی سەر DNA-یەکە ڕاستە و خۆ دیاریکەری سکوێنسی ئەمینۆ ئەسیدەکانە لە پرۆتینەکەیە. With 1-to-1 correspondence between the codons. واتە چی؟ واتە کۆدۆنەکان یەک لە دوای یەک دیاریکەری ئەو پرۆتینانن. یەک لە دوای یەک دیاریکەری ئەمینۆ ئەسیدەکانن کە هەر کۆدۆنێک بریتێ لە 3 base in the DNA and the amino acid in the encoded protein. کەواتە بریتێ لاوەی کە لەسەر DNA-کە کۆدۆنەکانت هەیە کە ئەمانە ئەبێتە هۆی دیاریکەری ئەمینۆ ئەسیدەکان لە encoded protein-کەواتە لە پرۆتینە دروست کراوەکەیە. The sequence of codons in DNA copied into messenger RNA specifies a sequence of amino acid in protein. وهروها چیمان هەیە؟ secondary structure مان هەیە. As protein synthesis progress, interactions between amino acid close to each other begin to occur. واتە چی؟ واتە کاتێک لە کاتی دروستبوونی پرۆتینە interaction کەی ڕووەدا لە ئەو طبعا لە باکبوونی ئەمینۆ ئەسیدەکانە ڕووەدا. لێرە لە نێوان ئەو ئەمینۆ ئەسیدانی کە نزیکن لە یەکەوە ئینتەراکشنێک ڕووەدا local ئینتەراکشنێک ڕووەدا بەمەش ئەبێتە هۆی ئەوەی کە چی دروست ببێ؟ secondary structure دروست ببێ. هەروەکو باسمان کرد لێرە بۆ نمونە ئەمە لێرە ئینتەراکشنی ئەنجام داوە لێرش بە هەمان شێو ئینتەراکشنێکی تر یاخود بۆ نمونە لێرە ئەمە ئەم ئینتەراکشن ڕوویداوە لە نێوان ئەم ئەمینۆ ئەسیدانەیە کە نزیکن لە یەکەوە. طبعا ئەبێتە هۆی دروستکردنی چی؟ ئەبێتە هۆی دروستکردنی ئەم شێوانە کە بریتێ لە ئەلفا هێلیکس کە ئەمە ئەلفا هێلیکسە و بێتا ستراند یان بێتا پلیتد شیت و هەروەها پای هێلیسز یان پای هێلیکس کە ئەم شێوازایانە ئەمە لێکوا دروستە بێت لە سەکەندەری ستراکچەرا دروستە بێت. لە دوای ئەوە تەرشەری ستراکچەرمان هەیە واتە چی؟ واتە لێڤڵی سێم. Since shape is essential for protein function, the sequence of amino acid gives rise to all of the properties a protein has. باسمان کرد کە ئەو سکوێنسی ئەمینۆ ئەسیدانە ئەو تایبەتمەندی ئەدات بە پرۆتینەکە کە ئەبێ هەیبە. As protein synthesis proceeds, individual components کە بریتێ لە چی؟ بریتێ لە R گروپەکان بۆ نمونە of secondary structure start to interact with each other, giving rise to folds that bring amino acid close to each other that are not near each other in primary structure. کەواتە ئەمە چیە لێرە؟ لە secondary structure کۆمەڵێک ئەمینۆ ئەسیدمان هەیە کە دوورن لە یەکەوە باشە هێشتا هەر دوورن لە یەکەوە نزیک نەبوونێتەوە بەوەی کە هەتا secondary structureیش دروست بوو بەڵام هێشتا هەر دوورن لە یەک. لێرە ئێمە بۆ ئەوەی کە ئەم پرۆتینە فۆڵد بکەین و 3D شێپێکی پێ ببەخشین پێویستماوەوە هەیە کە ئەمینۆ ئەسیدەکان کە not close to each other bring them to each other باشە.
لێرە ئینتەراکشنێک ڕۆدا کە ئەو ئەماینۆ ئەسیدانی دوورن لە یەکەوە نزیکەکرێنەوە لە یەک بەمەش چی دروسە بێ tertiary structure دروسە بێ. At the tertiary level of structure, interaction among the R groups واتە ئیتر ئەو ئینتەراکشنە لە نێوان R گروپەکانە بێ یاخود لە نێوان polypeptide backbone-ەکە بە هەمان شێوە ئەبێتە هۆی نزیکبوونەوەی ئەو ئەماینۆ ئەسیدان. ئەن ئەماینۆ ئەسید side groups play a role in folding. و هەروەها شتێکی ترمان هەیە کە پێوترێت globular protein. globular protein چییە؟ ئەڵێ کاتێک کە بۆ نمونە تۆ foldingi پرۆتینێکەکەی folding gives rise to distinct 3D shape in proteins that are non-fibrous. These proteins are called globular. جارێ بابزانین non-fibrous و یان fibrous و globular protein جیاوازیان چییە؟ fibrous ئەمانە چین structuralن وەکو چی؟ وەکو کیراتین و کۆلاجین و ئەو پرۆتینانی کە لەکوێ هەن لە بۆن و تیث و تەندن و wall of the vessel-ەکانە هەیە کە ئەمانە مینتینی سەڵ شیپەکە بەڵام globular protein چیە؟ ئەمانە functional proteinin کە specific biological function in the body وەکو چی؟ وەکو hemoglobin وەکو ئینزایم هۆرمۆن و ئەنتیبۆدیەکان ئەمانە globular پرۆتینەکانن. کاتێکە تۆ پرۆتینێک foldingەکەیت و 3D shape پێ ئەبەخشی ئەگەر بێت و ئەو پرۆتینە non-fibrous بێ ئەوە بێتە globular protein. A globular protein is stabilized by the same forces that derive its formation. These include ionic interaction, hydrogen bonding, hydrophobic forces, ionic bonds, disulfide bond, and metallic bond. کە لێرە باسێکین ئەڵێن globular protein بە هەمان ئەو فۆرسانە جێگیر ئەکرێ ستیبلایز ئەکرێ کە کاریگەریان هەیە لە دروستبوونی globular پرۆتینەکانە واتە ئەم فۆرسانە کەمە باسی ionic interaction و hydrogen bonding و hydrophobic forceەکەین ئەمانە هەم بەشداری لە فۆرمیشنی globular پرۆتینەکەیە ئەکەواتە بەشداری لە دروستبوونی 3D shape globular پرۆتینەکەیەکە هەم ستیبلایزی globular پرۆتینەکەشەکە. و هەروەها تریتمنتەکانی وەکو گەرمی و گۆڕانی pH و دیترجنتەکان واتە پاکەرەوەکان و هەروەها یوریا ئەمانە ئەتوانێت چی بکە؟ ئەتوانێت stabilizing forceەکە نەهێڵێت واتە زاڵ بێ بەسەریا و ئەمەشە بێتەوەی کە پرۆتینەکە unfold بێ losing its structure and usually its function. بابەسی فۆرسەکان بکەین. Protein stabilizing forces. Some of the forces that help to stabilize proteins. یەکەمیان hydrogen bondمان هەیە کە بریتە لە دروستبوونی hydrogen bond لە نێوان هایدرۆژین و ئۆکسیژینە. Hydrogen bonds arise as a result of partially charged hydrogen found in covalent bond. طبعا لە چیە؟ لە بۆندی هاوبەشە ئەم hydrogen bondە دروستە بێ. Hydrogen bonds are important forces in biopolymers. hydrogen bond یاخود ئەتوانین بڵێن covalent bond بۆندی هاوبەش hydrogen bond لە چیە بەشداریەکان یاخود لە چیە زۆر گرنگن بە هەمان شێوە لە بایۆپۆلیمەرەکانی DNA و هەروەها پرۆتین و سلیلۆز لەمانەیە ئەم hydrogen bondینە زۆر گرنگە بۆەوەی کە چی بێ بۆەوەی کە ئەو DNA بۆ نمونەیان ئەو پرۆتینیان ئەو سلیلۆزە stabilize بێ. All of these polymers lose their native structure upon boiling. هەموو ئەم پۆلیمەرانە کە DNA و پرۆتین و سلیلۆزە کاتێک کە ئەیان کوڵێنی native structureەکەیان لەدەست ئەدەن واتە هەتا وەکو سەکەندەری و تەرشەری و کواتەرنەری لەدەست ئەدەن بەڵام ئیتر پرایمەری واتە سکوێنسی ئەماینۆ ئەسیدەکان لەدەست نادن تەنها ئەوەیە کە بۆ نمونە پرۆتینەکە سکوێنسی ئەماینۆ ئەسیدەکانی لەدەست نادن تەنها سەکەندەری و تەرشەری و کواتەرنەری ستراکچەرەکەی لەدەستەدا لە کاتی کوڵانە. Hydrogen bonds between amino acids that are close to each other in primary structure can give rise to regular repeating structure such as helices or plates in protein secondary structure. کەواتە
لكاتێکا بۆ نمونە تۆ وتمان پرایمەری سترکچەر بمانەوێ گۆڕین بۆ سەکەندەری سترکچەر پێویستمان بەوەیە کە ئینتەراکشنێک ڕوو بدات لە نێوان ئەو ئەماینۆ ئەسیدانی کە نزیکن لە یەکەوە لە زۆربەی حاڵەتەکانە ئەو ئینتەراکشنێک کە ڕوو ئەدا ئەبێتە هۆی دروستبوونی هایدرۆجین بۆند و دروستبوونی سەکەندەری سترکچەر. Ionic interactions. Ionic interactions are important forces stabilizing protein structure that arise from ionization of R groups in the amino acids comprising a protein. كواتا ليرياتشيا أو amino acidani كا أبنه دروس كرني بروتين كان R group كان يان ionic interaction كان واتا ionization أنجام أدن بمش ionic bond لنيوان R group كان دروس أبه. Hydrophobic force man هي ليرة Alain hydrophobic forces stabilizing protein structure as a result of interaction that favor the exclusion of water. ليرة أمشيا وايدا بنا أم ريجنا السورانا وايدا أنن كما hydrophobic ريجنا كانن وشينا كانش hydrophilic نواتو water loving لكاتك كأخرين ناو water solution كا وايدا بنا ما water solution كا أم أمينو أسيد لنا water solution كايا أم هيدروفوبيكا أرواتا نيوان هيدروفيليكا كانوا شينا كان لدروا هيدرو فيليكا كان أمنو وهيدروفوبيكيش أرواتا نيوان يعنوا كأمش بهمان شو فورسيكي ترى كبكار هندي و stabilizing protein. Disulfide bonds made when two sulfhydryl side chains of cysteine are brought into close proximity, covalently joined together different protein regions and can give great strength to the overall structure. كاتي ليري اما تشيمان هيا قر سيري دي سلفايد بوندك بكين شون دروسة بي ليري تو سيستينة كت هيا و سيستينة كي ترت هيا باش امانا سيستين امينو اسيد لا سيستين امينو اسيد كان لا R جروبا كان للسايد تشينكا اما بايدا بنما سايد تشينكا ياخد R جروبا كيا صلفرت هيا ام صلفرت شي اكات ionization ناكا واتا reaction كات كتشي دروسة بلنيوانيانا بوندك دروسة بكبيوتريت داي سلفايد بوند شكل لنيوان دو صلفرة دروس بوا اما تنها لأمينو اسيدي سيستينا دروس ابا فاندر وولز فورس امان فورسيكي ترى ك weak interaction باشا شكيك الجوركاني كما بيشتور خندو معنا بريتيا لا هزي بردبوني لندن هزي بردبوني لندن جورك الجوركاني فاندر وولز فورس كخوي سي جورا بلاميكي كان هزي بردبوني لندن كان هزي كي لاوازا فاندر وولز فورس are dynamic because of the fluctuating nature جولاوا ببردوامي دايناميكية بوشي چونك ببردوامي اغورا fluctuating nature واتا constantly changing or moving back and forth of the attraction and are generally weak in comparison to covalent bond. وببراور بcovalent bond هزي بردبوني لندن ياخد أتوانين بلين فاندر وولز فورس هزي كي لاوازا. بروتين misfolding أمشيا ليرة بروتينك فولد كراوة بلان بشوازي كي هلا إما ننفولدing من هيك وبهيج جوري فولد نكراوة بلان أما misfolding واتا proper folding بو بروتينك نكراوة. The proper folding of protein is essential to their function. Misfolding of proteins also called proteopathy وتنخوشي بروتيني might have consequences درنجامي هي بيكيك لو ياخد كوملك درنجامي هي ك لهني كيسة لهني حالته أو misfolding اللوانية simply result in active protein in an active protein بهوي تشيوا بهوي ويكا بروتينك active نية بوي كوملك درنجامي لابتا ولوانا الشي وكم mad cow disease Alzheimer Parkinson's disease many but not all misfolding disease affect brain tissue at الزوربي misfolding protein كان affecting brain كان molecular chaperones أو بالشيخ نرتاو. The importance of the proper folding of protein is highlighted by the diseases associated with misfolded proteins. So it is no surprise then that cells expend energy to facilitate the proper folding of the protein. كواتل لبر أوي إما
proper folding بۆ پرۆتینەکان زۆر گرنگە بۆ خانە بۆیە خانەش بۆ ئەوەی ئەو پرۆتینانە بە شێوەیەکی گونجاو و folding بکات وزە صرف ئەکا باشە energy expand دەکا. طبعا سێڵ دوو کلاسی پرۆتین بەکارەهێنرێ کە ئەم دوو کلاسە خۆشیان پرۆتین کە بۆ فۆڵدکردنی پرۆتین بەکارەهێنرێ ئەوانش پێیان وترێت molecular chaperones. Molecular chaperones کە چی ئەکا facilitate such folding in cells. Molecular chaperones are of two kinds دوو جۆرە کە chaperones و chaperonins دەگرێتەوە. Quaternary structure. A fourth level of protein structure is that of quaternary structure. It refers to structures that arise as a result of interaction between multiple polypeptide. كاتل ليرة كومالك polypeptide بيكوا interaction كان كارليكا كانوا quaternary structure درستا كان و quaternary structure مرجنية لهمو بروتينة كهبة واتا ئێمە ئەو پەڕەکی بۆ ئەوەی کە پرۆتینێک بەباشی کار بکە هەتاوەکو و تەرشەری ستراکچەر هیچ کێشەیەکمانە بەڵام مەرج نییە هەموو پرۆتینێک کواتێرنەری ستراکچەری هەبێ واتە هەموو پرۆتینەکان ناتوانێت بچنە کواتێرنەری ستراکچەر چکە پێویستیان پێی نییە. The units can be identical multiple copies or can be different polypeptide chain کەواتە ئەو یونتانە ئەو multiple کۆپیانە ئەو multiple یونتانە ئەکرێ identical بن واتە 100% لەیەک بچێ یانیش ئەوەتانێک کە جیاوازە. بۆ نمونە ئێمە هیمۆگلۆبینمان هەیە adult hemoglobin is a good example of a protein with quaternary structure کە پرۆتینێکە کە quaternary structure هەیە being composed of two identical chains called alpha and two identical chains called beta کەواتە ئەمە لێرە چوار subunity هەیە بۆ کە دوانیان ئەلفان و دوانیشان بێتان و دوو ئەلفاکە ئایدنتیکەڵن و دوو بێتاکەش ئایدنتیکەڵن و ئەلفاکە لەگەڵ بێتاکەیە سیمیلەرن باشە بەڵام ئایدنتیکەڵ نین تا ڕادەیەک لەیەکەچن بەڵام ئایدنتیکەڵ نین و هەروەها alpha beta chain are also related to the single polypeptide chain in the related protein called myoglobin به همان شو alpha و beta أكريه بقول لما myoglobin شاهبن بلام أبي أقدر بين myoglobin هرو كلهم خالي إريا باسكا hemoglobin وتم multiple subunit quaternary structure هي بلام myoglobin single subunit وات quaternary structure نية وهروها ئەم جیاوازیە ئەبێتە هۆیەوەی کە مایۆگلۆبین و هیمۆگلۆبین هەردووگیان سیمیلاریتیەکیان هەیە لە باینتنی ئۆکسجینە بەڵام ئەو جیاوازەی کە وایە لێ ئەکا چی بن وایە لێ ئەکا کە behaviorian toward the molecule differ significantly کەواتە هەردووکیان ئۆکسجین پێیانەوە باین دەبێ بەڵام هیمۆگلۆبین ڕلیزی ئەکا بۆ تیشوەکانی لاشە بەڵام مایۆگلۆبین بۆ خۆی هەڵیگرێواتە ڕلیزی ئەو ئۆکسجینە ناکا کە پێوە بەستراوە و ئەم جیاوازێش لە ئەنجامی ئەوەی کە هیمۆگلۆبین مەڵتیپڵ سەبیونتە و مایۆگلۆبین سنگڵ سەبیونتە. اینجا دین باسی چیەکەین باسی standard amino acidەکانەکەین. One of the most useful manners by which to classify the standard or common amino acid is based on the polarity. كاتي إما أتوانين classify amino acid كام كين ياخد standard amino acid كام كين بجوري polarity واتا همانا polar همانا non polar. That is the distribution of electric charge of the R group. كواتا بجوري شي بگوێری ئار گروپەکە چکەوتمان ئەماینۆ ئەسیدەکان تەنها لە ئار گروپەکان ئەجیاوازن لەیەکە و نایترۆجین و کاربۆکسیلیک گروپەکان هەر وەکو یەکە بۆی ئەوەی کە جیاوازیان ئەکا لە ئەلکتریک چارجەکەشیانە بۆ ئەوەی کە پۆلار بن یان نەن پۆلار بن ئار گروپەکەیە. گروپی یەکەم ئێمە باسی نەن پۆلار ئەماینۆ ئەسیدەکانەکەین کە ئەم ئەماینۆ ئەسیدانە ئەگرێتەوە بۆ گرنگە بۆ لەبەرکردن. The R groups of these amino acids have either aliphatic or aromatic كواتا R جروبكان كأكون أم كوماليوا كأكون جروبية كمونن polar amino acid كان يان aliphatic يان aromatic group R جروبكان يانا وهي. This makes them hydrophobic, water fearing. In aqueous solution, globular proteins will fold into a three-dimensional shape to bury these hydrophobic side chains in the protein anterior. هلو كل سر وجباس ما كركا لا hydrophobic force-كيا أمش بهمان شوا كاريجري هي لسر أويك أم
ئەماینۆ ئەسیدانە کە نەن پۆلەرن وتمان چی لێ دێ ئەڕواتە ناو پرۆتینەکەواتە bury in the protein anterior. گروپی دووەم پۆلارەکان uncharged amino acids کە ئەم ئەماینۆ ئەسیدانە ئەگرێتەوە و گرنگە بۆ لەبەرکردن. The side chains in this group poses a spectrum of functional groups. واتە چی؟ واتە range of variety of functional groups. کۆمەڵێک functional groupi پێوەیە. However, most have at least one atom. سەرڕای ئەوەش زۆربەیان لانی کەم یەک ئەتۆمی نایترۆژین یاخود ئۆکسیژین یاخود سەڵفەری پێوەیە. With electron pairs available for hydrogen bonding to water and other molecules. کە لێرەیە ئەلکترۆن پێرێکی واتە جوتە ئەلکترۆنێکی سربەخۆیان هەیە کە یارمەتیانەدا بۆ ئەوەی هایدرۆجین بۆندین دروست بکەن لە کاتێکە لە ئەکیۆس سەڵوشنێکان یاخود لەناو وۆتەران. گروپی سێیەم acidic amino acidەکانە. The two amino acids in this group are aspartic acid and glutamic acid. Each has a carboxylic acid on its side chain. كواتا ليرة جيجا لو carboxylic جروبي كخوي بشبكي نورمالي همو أمينو أسيدكي هي وتم همو أمينو أسيدك هيتي لأر جروبا كان أمانة لجياتي ويكا بونمونا مولكيولي تريان بيوبه چيان بيويا carboxylic acid بيويا that gives it acidic proton donating properties كوايلي أكا كتشيبه بروتون بخش بيت شو كترشكان عادة بروتون بخشن in aqueous solution at physiological pH كتقريبا 0.4 all three functional groups on these amino acid will ionize هر سه functional group كيكا يك جروبي امينو دو جروبي كاربوكسيلي بيويا چیە کەن ionize كان واتە ionization انجام دەن بەمەش overall charge amino acidەکە بێتە -1. In ionic forms the amino acids are called aspartate and glutamate. لكاتك ionization أكن لدواي أو aspartic acid أبي aspartate و glutamic acid شبه glutamate. Free glutamate and glutamine play a central role in amino acid metabolism. طبعا glutamate و glutamine رولي زور جرينجان هي لميتابوليزم امينو اسيد كان كليكتشري دوما ان شاء الله باسيكين. Glutamate is the most abundant excitatory neurotransmitters in the central nervous system. وهر للكتشر كان يدهاتو شاباسيكين كجلوتاميت رولي جرينجي هي لا neurotransmitter كان nervous system. Group شوارم basic amino acid. The three amino acids in this group are arginine, histidine, and lysine. Each side chain is basic. Her side chain ki amana basic piawaya ka accepti protonaka. The imidazole side chain of histidine ka histidine nutmanike kala amino acid kani am groupa allows it to function in both acid and base. Catalysis near physiological pH value. None of the other standard amino acid possesses this important chemical property. Therefore, histidine is an amino acid that most often makes up the active site of protein enzyme. طبعا إما ليرة enzyme كان لا amino acid كان بيكاتون أو أزانين بلام enzyme كان كإن شاء الله للكشرة كان يدهاتو يا باسكين چیان هەیە active site کیان هەیە کەم active site substrate پێوە بەسەرەوە substrate تابەت بەو enzyme بە active site كوا أبستره أم active site لا إنزيم كان تجور أمينو أسيدك دروسك هستidine دروسك بوجي چونك هستidine imidazole side chain هي وأم imidazole side chain وايلي أكاكا لفسيولوجيكال pH هموكو أسيد كاربكات هموكو بيسيش كاربكات. The majority of amino acid in group 2, 3, and 4 are hydrophilic water loving. جيكا جروبي يكم نبك أو هرخوينن بولارا جروبا كان يترهمويان بولارا. As a result, they are often found clustered on the surface of globular proteins in aqueous solution. بويا لبروي كهيدروفيليك هروكو باس مانكرت لبر أول للسيرفيس globular protein كان أمن نواتا لا تشوار دوري بروتين كأمانته وأوي كأراتا جوروا ياخذ لنيواني أم هيدروفيليك أمينو أسيداني بريتيلا أمينو أسيدكاني
گروپی یەکەم نەن پۆلارەکان. Amino acid reactions. Amino acids, via their various chemical functionalities, carboxylase, amino and R groups, can undergo numerous chemical reactions. However, two reactions, peptide bond and cysteine oxidation, are of particular importance because of their effect on protein structure. كواتالين amino acid كان بهوي أو chemical functionality كهان يتر carboxylase كبي ياخد amino كبي ياخد R group كبي كمال chemical reaction بسر هذي كأنار ودا بلام أوي كزور جرين بتو لهمو واتا كاريجري هبل لسر protein structure كان اویش پپتاید بوند و سیستین اکسیدیشنه که دو chemical reactionی زور گرنگنو لزور بی پروتینه کان رو ادا. Some functions of amino acid. Amino acid are precursors of a variety of complex nitrogen containing molecule. وكو نيوكليوتايد كان بونمنا ليرة بمعنى كواتا amino acid چیه؟ amino acid پێکاتەیەکی سەرەتایی یاخود مادەیەکی سەرەتایە پریکۆرسەرە بۆچی بۆ ئەو کۆمپلێکسانەی کە نایترۆجینیان تیا ئیتر مەرج نییە پرۆتین بێ هەر پریکۆرسەرێک یاخود هەر مۆلیکیۆڵێک کە نایترۆجینی تیا بێ ئەم ئەماینۆ ئەسیدە بێ بە پریکۆرسەر بۆی. Prominent among these are the nitrogenous base component of nucleotides and the nucleic acid, DNA and RNA. Furthermore, there are complex amino acid derived cofactors such as heme. طبعا بهمان الشيء هيم لبروي تشيتيا بورفرينيتيا كان إن شاء الله للكتشري ده هاتوا باسكين بورفرينيش لا جلايستين أمينو أسيد ودروز بوا كأو هيما كوفاكتور يكا لا هيموغلوبينها. Several alpha amino acid or their derivative act as chemical messengers. هني كانوا كو جوزروي كيميائي كاركن. For example, serotonin and melatonin كأمان نيوروترانسميتر نو لتريبتوفان وورگیراون و هستامين بهمان شو كنيوروترانسميتر لهستidine وورگیراو. Non-standard amino acids. Non-standard amino acids refer to those amino acids that have been chemically modified after they have been incorporated into a protein, called post-translational modification. أمشيا amino acid كان standard amino acid دو كوملا جريتو يكميان أو كوملا amino acidanen ك لدواي أوي incorporate كراون بو أوي بروتين دروز بكن كوملا chemical modification يعني بصراحة وبو نمونا phosphorylation به glycation به واتيتر آيا فوسفوري خراو تسر يعني ياخد جلوكوز خراو تسر أمينو أسيدة كأمانة خوين أو أمينو أسيدانة بشويكي ستاندرد أمانية لقلانية بلام تو أتبع بروتين دروز بكي chemical modification يعني بسرعتي أما يكيك لكوملا كان كبيوتري نون ستاندرد أمينو أسيد أو كتريشان كبهماش وهر بيوتريت نون ستاندرد أمينو أسيد أو أمينو أسيدانا كالليفين أورجانيزم مكانهن بلام لبروتين نين واتل pathway ترى بونمونا بجدارية كان بونمونا أما شي ماني أورنيثين وستريلين مان هيك أمانة ليوريا سايكلا بجداري أكن أمينو أسيدانا بلام بهيج جورك لبروتينه بەشداری ناکەن واتە لە دروستکردنی پرۆتینە بەشداری ناکەن. و من لێرەیە گەشتم بە کۆتایی زۆر سپاس بۆ گوێگرتنتان هیوادارم تێگەشت بن خواتان لەگەڵ.